لەگەڵ هاتنی وەرزی گەرما و مانگی ڕەمەزانی پیرۆز، هاوڵاتیان ئارەزوویان بۆ ئاوی سارد و بەفراو دەچێت و دەیانەوێت لە ئێوارانی مانگی ڕەمەزاندا تێنوێتیان بە ئاوێکی سروشتی سازگار بشچێنن. بەشێک لە هاوڵاتیان بە مەبەستی دابینکردنی بژێوی ژیانیان ڕوودەکەنە ناوچە کوێستانییەکانی دەڤەری باڵەکایەتی بۆ هێنانی بەفری شاخ کە لە وەرزی زستانەوە بەفرەکە ماوەتەوە و لە ئێستاشدا لە بازاڕەکانی سۆران دەفرۆشرێت. ئەوە بەفری هەڵگۆردە، بناری هەڵگۆرد، لە بناری هەڵگۆرد سبەینان پاشەوی دەخۆین، کە پاشوین خوا نوێژەکەی دەکەین، پاش نوێژەکەی ئەو کات دەڕۆین پێنج سیارە چار سیارە پێکەوە دەچین، ئەچین بارەکەی بارەکەین هەموو پێکەوە بارەکەی بارەکەین و زیاتر خەرک کرد لەبەر ڕەمەزانە ڕووی تێ دەکا. بەس ئێستا عنی حکومەت لێ ناگەرە لە بازار ڕابوەستین، بەڕاستی ئەو گرێشمان لە حکومەتە تقریبا چار سەعاتی پێ دەچێت تا چین و دێنەوە، دوو سەعات بەڕێوە هەتا گەینەوێ. زادەکە چورکە زادە، ینی زادەکە زۆر ناخۆشە بەخوای زۆر، عنی بە ڕەمەزان بەڕاستی خەرک زۆر ڕووی لێ دەکە لە بەفر، چکۆ زۆر ماستاوی سارد پێ دەگرنەوە، شەربەتی سارد پێ دەگرنەوە، خەرکەکە بە ڕەمەزان زۆر عەزی لە بەفرە. هاوڵاتیان ئێواران ڕوودەکەنە بازاڕەکانی سۆران و ئەو بەفرەی لە شاخەوە لەلایەن بەفرهێنەرەکانەوە هێنراوە عەلاگەی بە هەزار دینار دەکڕن و بۆ ئێوارە دەیبەنەوە ماڵەوە و بۆ شەربەت و ماستاو و ئاو سارکردن سوودی لێ وەردەگرن. بەفرێکی تەبیعیە، ئەوە ئی کوێستانە، ئی دەڤەری باڵەکایەتیە لە چیای بەردەبووک دێت، بەفرێکی سروشتیە، ئەوە بۆ ئێواران ئێمە دەیبەینەوە ماڵ بۆ ماستاو بۆ بۆ ئاوی سارد بۆ ئەو شانە کە بەکاری دێنین لەبەر ئەوەی تامێکی تایبەت سروشتی هەیە. وەڵاهی ئەمن بە ڕۆژی مەهاتیمە بازاری کە ئینسانی بە ڕۆژی هەر شتی چاوی هێشتەشی بکەوی دریەیستێ جا بەفرەکەش ساردە و ئینسانیش دائیمەن ئینسانی بە ڕۆژی تێنیە حەزی لە ئاوی ساردە چاوی بە بەفریەکەوی بەفرەکەیە کڕی لۆ ئەوەی هێوارێ لە ناو ماستاوی لە ناو شەربەتی بە ئاوی سارد بخۆتەوە خۆش تەبعەن بە ئەو بەفرەی ئاوەکە ئەبیتە بەفر جیاوازی هەیە زۆر یان ئەوەی بە قالبی دروست دەکرێت لە مەعمەلی بەهۆی ئەوەی ئەبەستی ئەو بەفرە بەفرەکی تەبیعی و خوایی گەورە باراندیتی لەسەر چیایەکان لە دۆڵەکان ئەمینیتەوە. کوێستانەکانی کوردستان پڕن لەو نیعمەتانەی کە خوای پەروەردگار بە درێژایی چوار وەرزی ساڵ دەیانبەخشێ، یەکێک لە جوانی و نیعمەتەکانی کوێستانیش بەفر و ئاوی سازگارە، کە بە سازگارییەکەی جەستە پاراو دەکا و بە جوانی دیمەنەکەشی تێنوێتی ڕۆح دەشچێنێ. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.